جوتیارێکی گوندی گابەرەکەیە لە سنووری ناحێی سەرگەڕان لە باکووری خۆراوای کەرکووک. دەمانباتە سەرگۆڕستانی گوندەکەیان کە تەرمی باب و باپیرانی تیادا نێژراوە و مێژوەکەی بۆ زیاتر لە 100 ساڵ دەگەڕێتەوە. دلێر ئەحمەد یەکێکە لەو جوتیارانەی دانیشتووی گوندی گابەرەکە لە سنووری سەرگەڕان و ئێستا گوندەکەی ئەوان و 4 گوندی دیکە قەدەغەی دروێنەیان لێکراوە. ئەو دەڵێت هەموو بەڵگەکان دەیسەلمێنێت ئەم خاکە هی باب و باپیری ئێمەیە نەک عەرەبی هاوردا. بدەیە دەلائیلمان هەیە کە مرچی باو باپیرانمانە ئەمە چ لە بەرگەی یاسایی بەڵگەی یاسایی بەدەیە بەڵگەت دەدەمێ ئەمە بەرگەی ئەمە تاریخیە ئەمە لۆ نمونە قناعەتە بێ ئەوە خۆ تاریخی لەبەر چاوی کامرەی زوومەکەتانە تەنها لەبەر تاریخەکەی دەستکاریمان نەکردووە ئەمە کە ڕاستە نووسراوەتەوە بەڵام بە هەڵکەندریش هەڵکەندراوە لەو کاتێک کە نێژراون ئەمە باپیرە گەورەی هەمومانە بە 5 پشت کوڕی ئەم پیاوین بە 5 پشت ئەو گوندەی ئێمە گابەرەکە بێگانەمان تیان نەبووە بە 5 پشت کوڕی ئەم پیاوین ئەمە خدرە قەلە عازی خدرا ئەمە کوڕێکی بە هەمان شێوە ئەحمەد عازی خدر ئەمەش کوڕی بووە بە هەمان شێوە ئەمە مامەمە تەماشای دەتوانین تاریخی زوومەکەی بینێ بشش لە سلووسەیە ئەمری خوای کردووە لێرە لە گوندەکەی خۆمان بەرێ ئیتر لەوەی زیاتر باسی چ لۆ بکەم ئەوانە چۆن ڕۆشتن عەرەبی بەدوو شەمر دڵنیایان دەکەمەوە ئێمەش وەکو ئەوانە دەبی بڕۆین تەنها مستحیلە جێیان نایالین دڵنیایان دەکەمەوە جەنازەکانمان جێتان نایالین دەینە لاتەن بەڵام جێتان نایالین خاکان جارێککە لێ ناگەڕین ئاوارە بینەوە. جوتیارانی گوندەکانی پەڵکانە و شناغە و سربەشاخ و خەرابە و گابەرەکە لە سنووری سەرگەڕان قەدەغەی دروێنەی دانەوێڵەیان لێ کراوە و چاوەڕێی هەڵوەشانەوەی قەدەغەی دروێنە دەکەن تا بتوانن بەرووبوومی ئەم ساڵیان بدورنەوە. ئێمە چاوەڕێن ئەو ئیعازە بێتن کە ڕێگە بە ئێمە بداتن دروێنە بکەین و داواکاریشی بەڕاستیە گەر بکرێتن خێمەکەش هەڵبژیرێتن ئەوە داواکاری ئێمە وە لە ڕۆژی ڕابردوو کە ئەو کاتەی هێزەکانی هێزە عێراقیەکانی فرقەی هەشت بڕیاری قەدەغەکردنی دروێنەیاندا ئێمە لەو ڕۆژەوە ئەوە داواکاریمانە. زیاتر لە 20 ساڵە زەویە کشت و کاڵەکانی ئەو سروورە لە نێوان تاپۆی ڕەشی جوتیارە کوردەکان و گرێبەستی عەرەبی هاوردە یەکلایی نەکراوەتەوە. هەرەمەشە بووەتە هۆکاری سەرهەڵدانەوەی ناکۆکی نێوان ئەو دوو توێژە لە سەر عێراقی بچووک. چیانووری کەناڵی پەیام گوندی پەڵکانە ناحیەی سەرگەڕان.